بازاریەکە بوخستنە ڕووی کارە دەستەکانی خانمان و ئەوکات بە دەستخستنی داهاتێکە لە ڕێگەی ئەو بەرەمانەی دروستیان کردووە. من لەم خولی شیرینیەدا بەشداریم کردو و شیرینی بۆرەکم دروست کردو و شیرینی زنودم کردووە دروست کردووە. ئەم کار و چالاکیانە زۆر گرنگ و پێویستم بۆ دەرخستنی توانەکانی ئافرەتان تا خەڵک بتوانن لەڕێی ئەم چالاکیانە و کار و توانەکانمان ببینن. بەڵێ من وەکو خۆم خوێندکاری پیشسازی خۆراک بووم، ئەوائیل بووم دەرچوم، بەڵام لەبەرەوەی دانەمەزراوم ئیتر ئەگەڕێم بە شوێن هەلی کارە شوێنێکە بێ بۆی کار و بەرهەمەکان میتیا دەربخەم بۆی بەهرە و توانەکانمان دەربخێت. من وەکو خۆم لە خولی درومانەکەی بەشداریم کردووە، زۆر سپاسیانەکەم و دەستخۆشیان لە یەکەم، چونکە مامۆستایەکی بە ئەزموون و بەتوانیان هێنا بوو، توانیمانە فێری زۆر زۆر شت بین. هیوادارین بەردەوام بن و دەستخۆشیان لە یەکەی. بڵێ من خۆشم دەرچووی زانکۆم، ئەوە 5 ساڵە تەواوم کردووە، تەخەڕوتم کردووە، تەعینات نییە. هیوادارم هەموو ئافرەتێک بکەوێتە سەر پێی خۆی و هەوڵ بائیشی خۆی هەبێت، کەسابەتی خۆی هەبێت، بەتابەتی خولی درومان و یعنی بەشداری بکات درومانی کارێکی زۆر باشە بۆ ئافرەت. هەروەها شیرینی دروستکردن زۆر شتەیەکە خانمان خۆیان ئەتوانن بیکەن و سەرکەوتوو بن لە بوارەکەی خۆیانە. لەلایەن ڕێکخراوی گەشا خولێکی سێمانگا بۆ چۆنێتی دروستکردنی شیرینی و درومان کراوەتەوە بۆ 45 خانم و بەشێکی زۆری بەشداربووانیش دەرچوانی زانکۆ و پەیمانگەکانن بۆی دانەمەزراندنیانەوە خۆیان فێری درومان و دروستکردنی جۆرە شیرینی کردووە. هەدەفی سەرەکی ئەمەش ئەوەیە کە هەر لە ئێستا و ئەم خانمانە فێری ئەو بکەین کە بچنە بازاری کار و فێری ئیشکردن و ئەوە بن کە لە بوارێکی دیاریکراوە داهاتی خۆیان پیا بکەن. ساڵانە چەندین پێشنگای لەم چەشنە بۆ خستنە ڕووی توانە و خولیەکانی ژنان دەکرێتەوە. بەرەم و ئیشە دەستەکانی خانمان و دەرچوانی زانکۆ لەوە بازارێکدا دەخرێتە ڕوو. بەوتەی خانمانی بەشدار بوو ئەو جۆرە بازاڕی وێڕای دەرخستنی توانە و خولیەکانیان نیشان دەدات ئەوکات دەتوانن داهاتێکیش بەدەست بخەن. سامان فتاح تایبەت بەبەرنامە.